لە کۆتەڵ بێژرا و شعری شاعیران خوێندنەوەی ئازاد پێنجوێنی. خۆشەویستیتە لاوی کردومە ژیان بێ ئەوین وەک پوش و بایە، تەنها ساتێکی سەرنجی باڵات بەرامبەر هەموو خۆشی دنیایە. سنوور نابینم بۆ ئازیزی تۆ، قزەی جەرگەکەی توێ کراوم، ئەگەر شک ببەم تروسکاییە، قزەکەی تۆیە بۆ نووری چاوم. دەیوام لێ مەکە دەشت بدەمە بەر، چۆڵی بکەمە واردەی مەجنونیم. من کە ڕازی بم بە خاکە ساریت، نەکەی بدڕێنی نامەی زەبونیم. بۆ بەیان کردی ڕازی شاراوەم، بێ لێدان دڵم دەرگای کردواڵا. تۆ ئەژی لەگەڵ هەموو لێدانێ، ئەی بۆ کێی بکە دەرد و سکاڵا. هەموو شەیدایە بە چاوی ویژدان، سەرنجت بدا بەشی گریانە. لەکوێ هەر منم وا پەشێوم بۆت، کێ خۆی بنوێنێ وەکو تۆ جوانە. خۆت باش دەزانی چەند گرفتارم، بۆیە لا ئەدەی لە لاما گەردن. ئەتەوێ یەکجار مەستی کەی ڕۆحم، تا بیرم بەری کاروانی مردن. خۆزگەم زانی بۆ شیرینی، ئەو شەوە باوکت چی خوارد خۆی نێژە. بەکام بێژەنگ بوو دایکت وەک وەرزێر، کوتەڵی خەرمان ڕوخساری بێژە. لانکەکەت لە چی دروست کرابوو، کامدار بوو بەختی شۆخی پیاڕژە. کام بۆ درە و گوڵاو بۆی گوڵی تۆی گرت، بەسەر مەتۆلکەی ناسک تاپژە. ئەو دەسازەیەی تۆی بێپێچرا بوو، خۆزگایە دایکت هەڵی ئەگرت بۆم. ئێستا ئەم کردە من پێچی منم، تا لێت ڕوون ئەبوو چەندە شەیدای تۆم. دەنجی گریانی کاتی مناڵیت لەسەر سیدیە تۆمار بکرایە. من لەگەڵ زاری ئەمڕۆی عەشقدا، هەردوو گریانم تێکەڵ کردایە. خۆزگە و کاتە دراوسێ ئەبووین، وەختی ئەچوویتە کۆڵان بۆ یاری. ئەوسا بەجووتە بنیادمان ئەنا، سەراپا کۆشکی پڕ یادگاری. جا وردە وردە ماڵیت ئەکردم، چی بکەین باشە بۆ کاتی جوان. لەلای تۆ ئەبوو جڵەوی عەقڵم، نەئەکەوتمە ناو هەڵەی ژیان. نەی ئەگەر داوێن بەفتم کڵۆڵی، لەم کورتە خەونا ئەبووینە هاوبەش. ورەی بێباران گەنجی دەشتی دڵ، بە قەترەی ئاورم زولفە هاتە کەش. هەناسەی خۆڵم بە پڕی سینە، سەریەکرد لەگەڵ شەپۆلی خۆشی. بە بزەیەکی سەر لێوانی تۆ، نەک ئەمڕۆ ئەوسا کف ئەبوو جۆشی. ئێستاش تەماشا دوێنەی ئاوەنیا،
پڕ ئەکاتەوە شەقاری ژانم ئەمەندە بۆ من پێویستی ژینی من چۆنم لەلات ئەمە نازانم خۆشەویستیەکە دوعچۆڕی تەمەن منی مەس کردووە لە کامەرانی دوور و نزیکت وەکو یەک وایە دڵ لە خۆشیە گەرمە گریانی